ئاری، تەوەرێکی ترمان هەیە کە پێشتر باسی ئەوەمان کرد کە تۆڕە کۆمەڵایەتیەکان ڕەنگە کاریگەری خراپی لەسەر زمان دروست کردبێ، بەڵام ڕەنگە زۆربەی کات تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوەی کە بەکاری ئەهێنێ ئەو کەسە کەوتووە کە بە چ شێوازێک بەکاری ئەهێنی. ئەمڕۆ ئێمە دوو میوانمان لایە کە دوو هاوسەری خۆشەویستن، هەوڵیان داوە کە تۆڕە کۆمەڵایەتیەکان بە دیوێکی ئەوەنە جوانە بەکار بهێنن کە ئەو ناخۆشیانەی کە ڕەنگە تۆ لە تۆڕە کۆمەڵایەتیەکان و بەکارهێنانی خراپیەوە ئەیبیستی تا ڕادەیەک بڕەوێتەوە لە لای تۆ کە ئەم دوو هاوسەرە ئەبینی کە ئەوانیش ڕاستگۆ یادگار کە بەڕێزیان فۆتۆگرافەرن و هەروەها خاتوو ئەڤیڤان یاسین کە بەڕێزیان پزیشکن کە بە ئاڤێ ناو خۆی ناوی ئەبرێ. هەردووکتان بەخێر بێن و زۆر بەخێر بێن. جا با من پێشێ بچینە لاشیان من لامانەوە زانیم ئەندۆمی خراپ نیە. من قسەی وام نەکردووە. یەکێک لە ڤلۆگەکان ئەوە سەیرکەن بە پرسیار جا زۆر زۆر بەخێر بێن سەرکەوتوو بن. گرنگە ئێمە تۆڕە کۆمەڵایەتیەکان پێشتر باسمان کرد و هاوکارم باسی کرد بۆ بواری نەرێنی بەکار بێنین بۆ بواری ئەرێنیش بەکاری بێنین وەکو ئێوە. ئەم بیرۆکەی بیرۆکەی کامتان بوون؟ بیرۆکەی فۆتۆگرافەرێک بوو یان بیرۆکەی پزیشکێک بوو؟ وەڵاهی وەکو بیرۆکە حەقەتەن ئێمە بە جیا دەستمان پێکرد یانی لە سەرەتاوە پێکەوە نەبووین ئەو وەک خۆی لە سەرەتا وەکو بڵۆگەر دەستی پێکرەوە لە ناو ئینستاگرام نا وەکو فۆتۆگرافیەکەم پێش ئەوم چونکە من زووتر دەستم کردوە بە ئیش کردن. وەکو پزیشکەکەش ئەو پێش تۆیە. پزیشکەکە وەر خۆیەتی. وەکو پزیشکەکە وەر خۆیەتی بەس مەبەستم ئەوەیە یانی وەکو سۆشیال میدیا مەبەستم من زووتر دەستم پێکردوە بەڵام ئەو زیاتر چۆتە پێشەوە بە حوکمی ئەوەی کە هەم زیرەک بووە هەم دکتۆر بووە هەم ئافرەتیش بوو ئەوەش کاریگەریەکی تایبەتی هەبێت لەسەر سۆشیال میدیا. من تەقریبەن لە ساڵی 2015 ەوە بە جدی دەستم پێکرد وەکو فۆتۆگرافەر کار بکەم و ئەوانە page و شتەکانیشم هەر ئەو کاتەدا نا بەس ئەم تەقریبەن 2007 تەقریبەن وا 4 ساڵە یانی ئەم 31 هەشتە 4 ساڵە دەستم پێکرد. 4 ساڵە ڤڵۆگەکە. بەڵێ ئەو کاتە مەرحەلە پێنجی کۆلێژی پزیشکی بووم کە دەستم پێکرد تا ئێستا تەقریبەن وا 4 ساڵە بە بڵۆگەری و یانی بە لایەنی ئینستگرام و بە لایەنی یوتیوبیش دەستم پێکرد هەردووکی پێکەوە. ئێمە یەکترمان ناناسی تەبعەن لە ڕێگەی ئینستگرام و یەکمان ناسی چونکە ساڵێکە بێت تەقریبەن. سۆشیال میدیا چەند خێری هەیە. ئەمە خێرێکی تریش کە تیای بوو. بەڵێ. هەندێک دیمەنی ئێوە ئامادەیە لەگەڵ قسەکانتا قسەکانتان ئایخەینە ڕوو بە بینەرانمان بزانن ئامانجی ئێوە لە ڤڵۆگ کردن چییە؟ با لە تۆوە دەست پێ بکەم خاتوو ئاڤیڤیان. ئاڤیڤیان بڵێین ئاڤی بڵێین؟ ئەتوانی بڵێی ئاڤی. دەی ئێ. ڕاستەکەی من کە سەرەتا دەستم پێ کرد وەکو شتێک دەستم پێ کرد کە شتێک بۆ هەستمە کرد لە ناخما هەیە ئەبێ هەنێ شت ئەزانم بگەیەنم بە خەڵک. سەرەتا بە لایەنی lifestyle و فاشن و ئەوانە دەستم پێ کرد. دوو ساڵی کە بڵێین کۆلێژی پزیشکی مابوو تەواوی کەم. دوای ئەوە کە کۆلێژی پزیشکیم تەواو کرد ئینجا لایەنی زانیاری پزیشکی و با بڵێین بابەتی پزیشکی و ناو خەستەخانە و نزیکبوونەوەی با بڵێین خەڵک لە دکتۆر بەو شکڵە دەستم پێ کرد و بەردەوام بووم. ئەندۆمێگەش لەمەوە هاو. لە یەکێک لە ڤڵۆگەکانا ئەڵێ ئەندۆمی کێڵە خراپە. ئەرە خراپە بەڕاستی یان خراپ نییە؟ وەڵایی بە پێی تازترین توێژینەوە نابێتە هۆی شێرپەنجە بەڵام ئەگەر هەموو ڤیدیۆکەت سەیر کردبێ زانی کە دنیایەک موشکیلەی تر دروست ئەکا لەبەرئەوە من لەگەڵیانیم بە هیچ نوعێک. زۆر باشە جا کاک ڕاستگۆ تۆ چۆن چۆنی دەستی پێکرد چی وای کرد لە تۆ کە بیر لەوە بکەیتەوە کە کاری فۆتۆگرافەری بێگومان زۆر کەسی تر هەیە کە کاری فۆتۆگرافەری ئەکا چی وای لە تۆ کرد کە page ێکی تایبەت بە خۆتت هەبێ کۆمەڵێک لە ڤیدیۆی فێرکاری دابنێی بیرۆکەکەی بۆ چی گەڕایەوە ئەمە؟ ڕاستیەکەی بیرۆکە سەرەتایەکە کە دەستم کرد بە کارکردن ئەم ڤیدیۆ شتانەی لەگەڵا نەبوو چونکە ئەو کاتە هەم ئەزموونم کەم بوو هەم تواناییشم کەمتر بوو بۆیە بە پێی کات گەیشتووم بەوەی کە ئێستە بۆ منە فێرکاری دانێم خەڵک ئەمەوێ خەڵکیش پێش بخەم چونکە سەرەتا کە من دەستم پێ کرد ئەونە کەسێکم شک نەبرد کە یارمەتیم با کە بمباتە پێشەوە لە بوارەکەیا و تاکە شتیش کە هاوکارم بوو سۆشیال میدیا و یوتیوب بوو چونکە من زۆر جار بە خەڵکیش ئەڵێم ئەڵێم ڕێگەیەک کە من لێوە فێر بووم ڕێگەیەک لێوە پێشکەوتم یوتیوب بوو سۆشیال میدیا بوو کە توانیم سوودی لێ ببینم ئێوەش ئەتوانن بە هەمان شێوە سوودی لێ ببینن کە فێری بوارێک بن مەرج نیە فۆتۆگرافی لەوانەیە بۆ نە بواری IT بێ هەر بوارێکی کە کە لەناو یوتیوبا کە ئێستا لەخوا بەزیابێ هەموو شتێ دەستەکەوێ هیچ مشکلەیەک نابێ بۆ search کردن و سەرەتا کە دەستم پێکرد زیاتر هەر وەکو فۆتۆگرافەرێک دەستم پێکرد مودەتێک یانی لە چەند شوێنێک ئیشم کرد لە ناو شاری سلێمانی لە موختەبەرەکان کە ئیشی فۆتۆگرافی ئەکەن بەس دواتر گەیشتم بەو بڕوایەی کە خۆم کاری خۆم بکەم چونکە ستایلی خۆم شێوازی کارکردنی خۆم تۆزێ جیاواز بوو. و کاتێ بۆ من لە شوێنێک کار بکەیت تۆزە لەوانەیە شێوازی ئیشکردنەکەی خۆت دەرناکەوێت کەوێتە ژێر سایەی ئەو شوێنەوە بۆیە حەزم کرد کە زیاتر ئیشەکانی خۆم دەربکەوێت شێوازی ئیشکردنی خۆم دەربکەوێت. کاک ڕاستگۆ میوزیسیانیشە. بەڵێ پێشتر لێرەش بانگێشت کرابووم چەند جارێک. چ ئامێرێک بەکارێنی؟ ئەمن سێتار. قسەم کردایە ئەمڕۆ بۆمان surprise بۆمان نەهێنا. میوزیسیانێکی زۆر باش گوێبیستی ڤیدیۆکانی. کاری ئاوازدانانیشەکەم من. ئەبێ بەڵێن بێ ڕۆژێ بی لەگەڵ ئەو هاوڕێ میوزیسیانانمان. ئەوانیش هەر هەموویان هاوڕێی خۆمن. لەگەڵیانا بەردەوام بین. کەواتە بەڵێنێکمان هەیە جارێکی تر بێتەوە. ئینشاڵڵا ئینشاڵڵا بۆ نا. پێشتریش هاتووم من پێشتر دووجار. دووجار سێجار تەقریبەن لێرە بووم لە ڕۆژێکی نوێ بۆ میوزیک ژەنین ئیتر بە بۆنەی جەژن و بۆ ڕۆژەکانی کە. هەر ڤڵۆگەکانم بینی دەمچاو غەریب نەبوو لەلام. خاتوو ئاڤی ئەو ڤڵۆگانەی کە بۆ نمونە هەندێکی تریشی تیایە ئێستا ئەیانبینین بەیەکەوەن زۆرینەی کات بەیەکەوەن هەندێک جاریش لە channel ەکانتانا منافەسەی یەکتر ئەکەن و بە جیا. تۆ هەر ئەتەوێ زانیاری پزیشکی بڵاو بکەیتەوە لە ڤلۆگەکانتا یان نەخێر دیوێکی جوانی ژیانیش پیشان بەیت؟ ڕاستە خۆی ڕاستی چوونە پێشەوەی من با بڵێین لە لایەنی social media کە دەنگانەوەیەکی باشی هەبوو لەبەرەوە بوو تا ئەو کاتەی من هاتم هیچ کەسێک نەهاتبوو هەم پزیشک بێ یا هەم خوێندکاری کۆلێژی پزیشکی بێ هەم ژیانی خۆی پیشان با مەسەلەن پیشانی با چۆنە لەناو خەستخانە تووشی چی ئەبین چی نابین دایمەن ڕوانگەیەکی تر هەیە بۆ پزیشک لەبەرئەوە من کە هاتمە با بڵێین ناو بوارەکەوە خەڵک زۆر حەز دەکرد بزانێت پزیشکێک چی ئەکا چی ناکا و با بڵێین چۆن لە ناو خەستخانە ئێمە چی موشکیلەمان هەیە هەر ئەوە نییە زۆر خۆش دانیشتبین زۆر ئیسراحەت بێ مەسەلەن لە ڤڵۆگەکانی دەرەوەی شارا کە چۆن ئەژین چۆن نەخۆش ئەبین هەموو ئەوانە باسم کردووە حەزم ئەکرد با بڵێین نزیکبوونەیەک هەبێ لە نێوان پزیشک و ئەو کەسانەی کە یەنە نەخۆشخانە شتەکان ئەبینن لەبەرئەوە هەم بەلایەنی lifestyle هەم بە لایەنی جل و بەرگ و هەم لایەنی پزیشکیەکەش نامەوێ هیچیان ئیهمال کەم ئەمەوێ لە هەر هەمویا ان شاء اللە خزمەت بکەین. باشە جا ئاڤی بابەتەکان چۆن چۆنی هەڵ ئەبژێری ڕەنگە زۆر لە ئێستایا زۆر کەس هەبێ کە page ی تایبەت بە خۆی هەبێ بەڵام تەنها لەبەر ئەوەی کە followers ی زیا بکا هەموو بابەتێک هەڵباتە نێو تۆڕەکەی خۆیەوە تۆ لەسەر چ بنەمایەک بابەتەکان هەڵ ئەبژێری؟ بیر لە چی ئەکەیتەوە لە کاتێکا کە ئەم بابەتە هەڵ ئەبژێری چۆن چۆنی ئەگا بە خەڵکی؟ خۆی مەسەلەن لە لایەنی پزیشکەکەوە لە نەخۆشخانە چ شتێک ئەیبینم بۆتە کێشە مەسەلەن کێشەیە بۆ نەخۆشەکان لەگەڵ ئەوەشا بیرکردنەوەم لەوەی کە ئەم شتە چۆن ئەگاتە خەڵک کاردانەوەی چۆن ئەبێ مەسەلەن بە نمونە ڤیدیۆی ئەندۆمیە کە دامنابوو لە هەنێ page بڵاو بووە کە پزیشکێک وتویەتی ئەندۆمی باش نییە لە کاتێکا من خۆم کە شتێکی وا بینیم یەکسەر ئاگاداریان ئەکەمەوە کە سەیری هەموو ڤیدیۆکە بکەن لەبەرئەوەی بابەتی پزیشکی شتێک نییە تۆ بتوانی با بڵێین risk ی تیا بکەی لەبەرئەوە ئەو کێشانەی لە نەخۆشخانەیان بینم plus بیرکردنەوەم کە بزانم چۆن ئەگاتە خەڵک و چی ئیسفادەیەک ئەگەیەنێ بە خەڵک بەو ڕێگەی بابەتەکان هەڵەبژێرم. یادگار خۆ نازانێ لە ئیندۆمی چییە و چۆنە و وایە بەڵام خۆ لە کامێرا ئەزانێ. چەندە هاوکاری بووی لە quality ڤیدیۆکاندا؟ وەڵایی. تەکنیک و ئەوانە پێم وابێ بەخەی تۆی پێ ناکرێ وایە؟ نەوەڵا ئەوێ فێرم کە بەس. وەڵایی من وەکو خۆم هەمیشە یانی دایم پێشی ئەڵێم ئەوە خۆی ئێستا بۆ نمونە کاتێ ڤیدیۆیەک شەکان ئەڵێ زۆر خۆتی پێوە خەریک مەکە زۆر گرنگی پێ مەیە چونکە خۆی ئیشەکان ئەو پێشتر کە کردوێتی زۆر گرنگی بە quality و بە شێوازی چاکردن و شتەکەی نەیاوە هەڵبەت بەو شێوە ئاسایەش هەر خەڵک بەلایەوە گرنگ بووە سەیری کردوە بەس من خۆم چونکە چۆن ڵێ بینینێکی کە و vision ێکی کەم هەیە بۆ ئیشکردن حەزەکەم ئیشەکە بە quality ێکی کە و بە شێوازێکی کە بکرێت چونکە گەر دیقەتی ڤیدیۆکانیشتان یابێ ئەوانەی کە لە channel ەکەی ئەوە هەیە لە ناو یوتوبەکەی ئەو فەرقی لەگەڵ ئەو ڤیدیۆانەی کە لە ناو channel ەکەی منا هەیە چونکە style ەکە جیاوازە هەڵبەت حەزم نەکردوە کە ستایلی خۆم بسەپێنم بەسەر ئەوا چونکە ئەو شێوەی خۆی شەیکا بۆ خۆی هەر خۆشە و خەڵک حەزی لێیە. جا بۆ ڤڵۆگەکانی هەمیشە لە ناو سەیارەیا دەست پێ ئەکا؟ ئەوە ئەوەی جۆ یەکێکە لە کێشەکان وانیە؟ کاتی هەبێ ئەو کاتە وا. دائیمەن دائیمەن ئینجا ئەچمە ناو سەیارەوە یانی ئەونە پەلە پەلمە جاری وایە ئەچمە ناو سەیارەوە ئینجا ئەڵێم بۆ سبا دەست پێ بکەم جارێ هیچ نەبێ لەگەمە شوێنەکە. باشە planning تان هەیە ئێوە بۆ نمونە کە vlog ی بۆ نمونە ئێستا ئەم دیمەنەی کە لەسەر شاشە ئەیبینن چۆن بۆ گەشتی پێم وابێت بەلەم. بەڵێ بەڵێ لە دوکانە. planning دانەن بۆ ڤڵۆگەکانتان چی بۆنمە پیشان بەن چ دیمەنێک تۆمار کەن یان نەخێر لە شوێنەکەیا بڕیارە یا شتەکە بڕیارەیە؟ ڕاستی من خۆم کەسێکم زۆر حەزم لە reaction ی ئەو کاتەیە یانی مەسەلەن ئەوە نیە بڵێم ڕاستگۆ با ئەم شتە پیشان بەین ئەم شتە تۆ ئەو reaction ەت هەبێ شتی وا ناکەم من هەر لەناو با بڵێین YouTuber ەکانیش بەوە ناسراوم یەکسەر کامێرا ئەخەمە سەر ئەو کەسە یانی ئەو شتەم نیە مەسەلەن بڵێم جەماعەت ئاگادار بن ئەوە کامێرەتان لەسەرە یەکسەر ئەیخەمە سەر ئەو کەسە لەبەرئەوەی reaction ی ئەو کاتە زۆر جوانترە هەر ئاواش ڤیدیۆکە زۆر زۆر جوانە ڕوا مەگەر شتێک هەبێ زۆر خسوسی بێ زۆر private بێ ئەوە ناخەیتە vlog ەوە تەبعەن بەڵام پلان بۆ گەشت مەسەلەن با ئەم جارە بچین بۆ ئەوێ ئەمەیان جوانە ئەم شتە جوانە وەکو ئەوەی کە تۆ باست کرد ئێستا پێش ئەوەی بێینە ناو بەرنامەکە وتم ڕاستگۆ ئەو شوێنە لە کوێیە کە باسیان کرد با بچین لەوێ vlog بکەین. کالیفۆرنیایە. کالیفۆرنیا. لەبەرئەوە بەڵێ پلانی شوێنەکان دانێین بەڵام وەکو یەکو سیناریۆ ئەبێ نا زیاتر live ە شتەکە وەکو سیناریۆ داینانێین. کامتان دایم خەمی ئەوەتانە ڤلۆگێکی تازەتان هەبێ؟ ڕاستگۆ. ئەمن لەبەر زانی چی لە چونکە حەز ناکەم یانی بۆ نمونە کە لە بوارێکا ڕۆشتێتە پێشەوە شتەکەش هیچ خراپێکی نییە یانی لایەنێکی باشە پیشانەیی و ئێمە چونکە زۆربەی جار ئەوەی کە محاوەلەکەین پیشانی خەڵکی مەسەلەن من لە ڤڵۆگەکانی خۆشما مەسەلەن تەنها دانانیشم چونکە خەڵک بە عام کە ڤڵۆگ ئەکا تەنها بۆ نە ژیانی ڕۆژانەی خۆی پیشانەیە بەڵام بۆ نمونە من بیر لەوە ئەکەمەوە کە شتێکی کە تێکەڵی ڤڵۆگەکە بکەم بۆ نمونە شتێکی فۆتۆگرافی تێکەڵ ئەکەم لە ناو ڤیدیۆکەشا ڕێنماییەک یان فێرکاریەکی بچوک دانێم کە هەبێ بۆ خەڵک بۆیە حەزەکەم لەسەر ئەم شتانە بەردەوام بین و بڕۆین چونکە شتێکی زۆر باشە بۆیە دایم پێی ئەڵێم ئەڵێم با پلانمان هەبێ ڤیدیۆی تازەمان هەبێ شتی جواز و جوانمان هەبێ. باش جا کەواتە ئێستا ئێمە ئەبینین کە زۆر کەسی تر هەیە کە تۆڕە کۆمەڵایەتیەکان ڕەنگە بە شێوازێکی باش بەکار نەیەنێ وتەی هەردووکتان بۆ وەکو دوو هاوسەر بۆ ئەو کەسانەی کە تۆڕە کۆمەڵایەتیەکان بەس بیر لەوە ئەکەنەوە بۆ لایەنی خراپ بەکاری بهێنن باسێکی ئەوەمان بۆ بکەن کە چەند لایەنی باشی تر هەیە کە بتوانن بەکاری بهێنن بۆ ئەو لایەنانەش. زۆر ڕاستە بە تەئکید وەڵایی وەکو ئەوەی لایەنی خراپە چونکە بە عام خەڵک ئێستا ئەوەی کە گرنگی پێیەوە یانی یانی بۆ نمونە تەنها وەکو تۆ وتت گرنگە بەلایانەوە view ێکی زۆریان هەبێ و بینەرێکی زۆر و followers ێکی زۆر و یان گرنگی بەوە نایە کە بۆ نمونە ئایا تا چەند ئەو شتەی کە بڵاوێکاتەوە سوودێ بێ یان زەرەرێ بێ بۆ کۆمەڵگا. چونکە زۆر شت ئێستە لەوانەیە گرنگی پێ نەین بەس لە داهاتووا زەرەرێ بە کۆمەڵگا ئەگەیەنێ. بۆ شتەی بڵاوی ئەکەیتەوە پێویستە کە ئەگەر تەنانەت فێرکاریش نەبێ یانی لەوانەیە شتێکی ڕۆژانە بێ بەس بە جۆرێ بڵاوی کەیتەوە کە بۆ نموونە ئیتیجاهێکی خراپ بە خەڵک نەیا خەڵک بە لایەنێکی خراپا نەبا و ئەوەشی بۆ نموونە کە خەڵکی عامە کە بەکاری ئەنێ وەکوو کات کوشتن کە زۆر زۆر کات لەسەر ئەوە دانێن کە خەریکی ئینستاگرام و چوزانم سناپچات و ئەم شتانە بن کە ئێستا هەیە. هەڵبەت من هەمیشە ئەڵێم بە براکانی خۆشم ئەڵێم کە کەم کەس هەیە حەقەتەن گوێمان بۆ بگرێ ئەوەیە کە بۆ نمونە گرنگی بەوە بەن کە لە ڕێی ئەو ئینتەرنێتە و ئەو خەتە و ئەو موبایلەی کە لەبەردەستە ئەتوانی زۆر شت فێر بی یانی زۆر زۆر شت هەیە لە ناو social media یە بە عام کە فێرکاری زۆر زۆر جوانی لەسەر دانراوە ئەتوانی توانای خۆت و skill ەکانی خۆت بەریتە سەرەوە کە لەوانەیە لە داهاتووە کە شتێکی کەت بۆ بێنێتە ئەنجام. من بۆ نموونە تەلەبەی کۆلێژی هونەر بووم بەشی میوزیک ئاوازدانان، بەڵام ئێستا وەکو فۆتۆگرافەرێک زیاتر ناسراوم خەڵکم ناسێ. ڕاستە بۆ نموونە لە بوارە هونەریەکەشا ئیشم کردوە بوارە میوزیکیەکە، بەڵام ئێستا وەکو چۆن ئەڵێین بژێوی ژیانی من کەوتۆتە سەر بوارێک کە social media باش باسی بژێوی ژیانتان کرد وەکو دواین پرسیاری من پێم خۆشە بیزانم سوودتان لێ وەرگرتووە؟ ناوی هیچ کۆمپانیایە مەبەن. نا ناوی هیچ نابەم خەمە نەبێ. ئەزانم سوودتان لێ وەرگرتووە بەڵام ئەمە بینەر بیزانێ. لایەنی مادی زانی سوودەکە چۆنە ناتوانی بڵێی بڵێی زۆر زۆر ئیسفادەم لێ کردووە ئەتوانم مەسەلەن ئێستا من وەکو بڵۆگەر ناتوانم بڵێم لەسەر ئەوە ئاژیم چونکە الحمدللە با بڵێین من پیشەکەی خۆم بەڵام ئەگەر بژنەم هیچ سوودی نییە نا ڕاست نییە سوودی لێ وەرەگری بەڵام گرنگ ئەوەیە بزانی ئەم سوودەی کە تۆ لێی وەرەگری بە لەسەر حسابی followers ەکانە نەبێ مەسەلەن تۆ سوود لە شتێک وەرنەگریت لە بەرامبەردا شتێکی خراپ بەی بە ئەوان بەڵام support ەکە بێ بۆت یانی خراپ نیە بە ڕەئی من بەڵام ئەوە نیە بڵێ وەکو وڵاتانی جیهان زۆر زۆر ئیسفادەی لێ یەکی یان سپۆنسەر بەڵام هەر ئامانج و target تانە. ئەکید. بەتەئکید چونکە ڕێکێکی پارە پەیاکردنە ئێستا لەم ڕۆژەیا بۆ بژێوی ژیان چونکە شتێک نیە بڵێی social media وای لێهاتوە ئێستا زۆر لایەنی کەی ژیان بەبێ social media ناڕوا لەبەرئەوەی خەڵک ئێستا ئەوەنەی لەناو social media یە لەسەر جادە و لەسەر ناوبازاڕا نیە حەقەتەن چونکە ئەوەنە گرنگی بەوە ئەدرێ گرنگی بە شتی کە نادرێ بۆیە لایەنێکی ئێستا active ە و لە داهاتوشا دڵنیام کە زیاتر و زیاتریش ئەبێ بەس ئەوەیە وەکو ئاڤی وتی تۆزێ بۆ کوردستان شتەکان جیاوازە لەبەرئەوەی نوێیە بۆ ئێمە ڕەخنەشتان بێگومان ڕووبەڕوو ئەبێتەوە. بە تەئکید چونکە تێگەیشتنەکە تۆزێک کزە هێشتر بۆ ئەو شتانەی کە ئەکرێ لە social media بۆیە تۆزێ لەوانەیە کاتی بوێ تا بگەین بۆ قۆناغێک کە ئەوروپا پێی گەیشتووە مەسەلەن. دەستەکانتان خۆش بێت زۆر خۆشحاڵ بووین کە ئەمڕۆ دوو هاوسەری زۆر زۆر بە وزە بە توانا لەگەڵمان بوون لە هەموو ڤیدیۆکانا من زۆر کاریگەری ئەو ڤیدیۆیەم لەسەر بوو ئەوەی خاتوو ئاڤی کە باس لە عەدەسە ئەکا ئەمە ڕەنگە لە ئێستا زۆر زۆر گرفتی خانمان بێ کە بە شێوازێکی زۆر جوان ڕوونکردنەوەی بۆ ئەکا ئەڵێ گەر عەدەسەکە چووە بەشی سەرەوەی چاوت چی بکەی خێرا بێگومان بابەتێکی زۆر زۆر جوان بوو دەستەکانتان خۆش بێت زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمان بوون. دەستتان خۆش بێت زۆر زۆر بەخێربێن.